لەم ڤیدیۆیە ئەمەوێ تیشک بخەمە سەر شتێک تەبانەوە کۆمەڵێ برادەر هێنیان کردبوو بڵێن پرسیاری ئەویان کردو ئەڵێ هەیە با بڵێن ئیشەکە نەکەێز ئەوەی ئیشەکە بە GPS لە کوردستانە ئەچێ ئەو داتای وەرەگرێ زەربی scale factor ێکەکە نازانم لە GPS ەکە function ێکی تیا لە شاشەکە combine scale factor ە هەرچیەکە تەبعەن ئێستا ئەمە ڕوونکردنەوەیەکی بەسیتە من لەسەر یانی خۆی ئەمە ئەو هینەی کە کوردستانە کریار هەڵەیە بڵێن ئیتر بەس ئەمەی منیش کایدەم یانی شتێکی سادەیە بۆ ئەوەی لە پرینسیپی ئەو scale ە تێبگەی بزانی تووشی چیت ئەکا ئەو کێشەیە چیەکە بۆ دروستەکە تەبعەن ئێستا ئەگەر دیقەتی ئەمە بن دیقەتی ئەم ئەمە تەبعەن ئێستا بڵێن ئەمە هینی خۆمانە ئێمە کە بەکاری دێنین ئێستا بڵێن ئەم ئەمە هێنا ئەمە بڵێن ئەم zone ەی لای من سوێر ref 991200 تاوان ئەمە لێرە بۆ ئێرەیە ئەگەر دیقەت ئێرە بێن پانیەکەی 47 کیلۆمەتر و شتێکە و درێژێکەشی نزیکەی 30 کیلۆمەترێکەوت ئەم zone ە کە ئێستا تەوان ئەمە orthophoto یە ئەمە لە موسسەی عامی مەساحە بمانێ ئەم zone ە ئەمە کامل بڵێن coordinate system ی پلانی سوی ref 991200 طبعا ئەمە بەشێکی سوید ئێستا ئەمە یەتۆبۆری ئەمە شاری یەتۆبۆری ئەمە دەوروبەری سەنتەر و ناو شارۆمانێ ویتر ئەمە مەتاراتی یەتۆبۆری ئەوانە ئێستا یەک شتێکی بەسیتە با بڵێن تۆ با بڵێن یعنی گریمان benchmark ێک هەیە یا control point ێک هەیە لێرە ئەمە بۆ ڕوونکردنەوەیە control point ێکی تر هەیە لێرە control point ێکی تر لێرە یەکێکی تریش لێرە بینی control point ی سنتەرەکە بۆ هەر یەکێک لە point ەکان با بڵێن 2 کیلۆمەتر و نیو ئەوە با بڵێن بە سیستمی تەواو کە ئیشت کردووە ئیتر بە جیهازی تەواو بە دەقیق دوو کیلۆمەتر و نیوە یعنی ئەبێت بینی ئەو نوقتانە لە سەنتەرەکەوە لە benchmark ی لە control point ی سەنتەرەکەوە دوو کیلۆمەتر و نیو بێت بەڵام کە تۆ دێیت ئەچی scale factor ێ دێیتێ بزانین تووشی چی دەکە طبعا ئێستا ئەمە من کردومە یعنی بەشێکی بچووکە تۆ لە شارێکا ئیشکە جا هەیە ئەڵێ من لە ڕووبەری بچووکا ئیشەکەم ئێستا باسی ئەوەشەکەم کە کێشەی چیت بۆ دروستەکە لە ڕووبەری بچووک ئێستا با بڵێن من ئەم ئەم پلانەم هەیە با ئەمەت کۆپی کەم لێرە لای بەرم کۆپی هەر بۆ ڕوونکردنەوە ئێستاکانە شتێکەکەم پیشانێ بزانین کە scale factor ی بیتێ چی لێت ئەمە ئەو چوار benchmark ەیە کە هینم کردو باش نییە با بڵێن تۆ ئەمە scale ێکی دا scale ی اعتیادی لە AutoCAD ئەمە هینی scale ەکەی دێتێ scale ێکی دەرێ ئێستا هەیە ئەڵێ من ئەچم ئیشەکەم combine scale factor ێک کە دۆزمەوە لە ناوەڕاستی ئیشەکەمان نوقتەیەک وەرئەگرم لەو نوقتەیەوە scale ێ دەمێ یانی پلانەکە گەوراکەم ئیتر ئایا گەورەیەکە یا بچووکێکەی هەردووکیە کێشەیە خۆ تۆ نابێ و قیاساتانە نابێ بگۆڕی ئێستا با بڵێین تۆ لەم scale factor ەیە دێی چیە دێتێ یەک ئەگە دیقەتی باڕەکەی خوارەوە بن ئێرە یەک point با بڵێین سفر سفر یەکێت ئەمە بۆ نمونە یعنی ڕقمێکی گەورە نیە بزانین چی لێکات enter ێ بکە وتمان دوو کیلۆمەتر و نیوە ئەها بوو بەچەند ئەنی تو ئەو scale ە دایە بینی ئەم نقطانە خۆی بە واقعی بە حەقیقەکە ئەوەتە لێرە دوو کیلۆمەتر و نیوە دوو نیو دوو نیو با بڵین ئەمەش هەر دوو نیوە باش نییە یعنی بوو بە چەند یەکی دوو مەتر و نیوی زەعف تێکەوت یەکی دوو مەتر و نیو ئاوا ئێستا بڵێن بینی ئەم دوانە خۆی لە فایلە ڕێکەکەیە ئەبێت چەند بێت ئێستا با بڵێن لەم فایلەیە ئەم فایلەی کە بڵێن پێشەوەی scale ی بەمێکە بڵێن وتومە distance ی حەقیقیە دووری حەقیقیە ئەبێ 3633 point شتێ بێ باش نییە سەیری کە کە دوای تۆ scale ە داوتی ینی هەر line ەکەتی نەکردووە سەیری تووشی چی ئینتەکات چی بەزمێک دەکات ینی بینی ئەم نقطانەش کێشت بۆ دروست بووە یانی ئەوە نیە بڵێ هەرین بێت لەو لا چەنە 3000 و لە حەقیقەکە 3633 بزانە لێرە بۆ بەچەند ئەگەر دیقەتی بێ 3636 point شتێکیانی نزیکەی سێ مەتر نیو ئەمە بەم شێوە یانی تۆ چیت کردووە هەر ئەمە دی نەکردووە لەمانەشەوە دوور کەوتووە ئینجا تۆ وەرە کە ئیشێکەکەی تەبان لە شارێکە هەیە ئەڵێ من لە مەساحەیەکی بچووکا ئیشەکەم okay تۆ لەم مەساحەیە ئیشەکەی scale ێکت داوەتێ لەم مەساحەیە ئیشی کردووە scale ت داوەتێ گەورەت کردووە یەکیش تر لێرە ئیشەکە scale ە داتێ گەورەیەکە یا بچووکێکە یەکیش تر تر دوایی هیوای لێ دێن نزیکە بێتەوە یەکێک بۆی هەیە بێ لێرە ئیش کات. سەنتەری نوقتەکەی لێرە دانێ scale ی هاتێ بە عەکسی تۆ ئاوا گەورەی کاتەوە نەک وەکو ئەمەی تۆ بڵێین بە چواردەور ئاوات گەورەت کرد ئەویش نوقتەی لێرە ئەکاتە ڕەنگە سەنتەری ئیشەکەی رەبێ بەمە گەورەی ئەکاتەوە چی ئەکات تێکەڵە بێ تۆ ئەم زوعفە داوەتێ error ێکی تەواو من باسی پلانەکەم باسی elevation ناکەم باسی geoid ناکەم چونکە geoid زۆر زۆر ئاڵۆزە geoid بە scale و بە هیچ شتێک حەل ناکرێ ئەبێت بە تەکنیکی زۆر معقد ئەو سیستمە دابنرێت. ئەی تۆ سەیری کە بزانە پلانت تووشی چی بوو ئێستا با بڵێین ئەمە ئێمە zone ێکمان هەیە ئەمەی کە باسێکم با بڵێین بە refline ئەم zone ە projection ی بۆ کراوە grid ی بۆ کراوە ئەمەی طبعا ئەمە کە بۆی کراوە بە سیستمێکی زۆر معقدەی تر لەم منتیقەیە تقریبا لەم zone ەیان نزیکەی ڕەنگە دە پانزەیە بەس کۆرساتی تیابێ بیستی تیابێ زیاتریشی تیایە وەلحاڵ نازانم ئێستا ئەگەر سەیری مۆسەسەی مەساحەکەم ئەتوان بیبژێرم بەس ئیشم پێ نیە هەر وەکوی نیە هاتوونە projection ی ئەمەیان یانی ئەو ڕۆژەشەوە بوو لە GPS ەکە لە شاشەی GPS ەکە پیشانم ما یەک مەتر بە یەک مەترە scale factor هەموو ژمارەکان ژمارەی هین بوو rotation ی شتێکم نیە جا ئەمەی کە من باسیەکەم ئەمە خۆی تۆ لەگەڵ ڕووی تەختا بەم شێویشەکەی بەس تۆ لەگەڵ geodesy لەگەڵ شێوەی ناڕێکی عەرزا زۆر زۆر ئاڵۆزە یانی ناتوانی بەس بەم scale factor ە چەند جارێ تر باسم کردووە rotation ی X Y Z ی تێ ئەکەوێت لەگەڵ delta X delta Y delta Z یانی گۆڕانەکەت زۆر معقد یانی تۆ ناتوانی بە مەینەکەیت تۆ باشە تۆ بدەی پلان بە مەینەکەی پێشتر elevation ێک تێ لەم نقطەیە نقطەیەکی داوە ئەگەر مەسافەکەی دو کیلۆمەتر نیبێ ئەگەر ئەمانە حرەکە پێ بکەی ئێ حرەکە کاکە حرەکاکە نقطەکە elevation ی ئەوە نییە یعنی تۆ ئەم بابەتە تۆ ناتوانی بهین بە scale ی چی دەستکاری کەیت combine scale factor ە لە سەنتەرا وەرەگرم بە ئارەزوی خۆم وەکو باسم کرد تۆ خەڵک هەیە لێرە ئیشەکا لەوێ ئیشەکا ئیتر تۆ بیر بکەرەوە چەنێ ئیشەکرێ لەو شارەیا بەبێ سیستم هەمووی scale ئەداتێ ئەو داتایە چی لێت یعنی بێنەرە بەر چاوی خۆت بۆیە ئەڵێم تێکەڵ بوونێک تێکەڵە بێ بە هیچ شتێک حل نابێت هەر نەک حل نابێت هەر نازانم یعنی عجیبە زۆر عجیبە بیانی خۆت بیری لێ بکەرەوە تر بزانمەوە چۆن حلەکەی وەرە سێگۆ نقطەی تر لێرە دانێ لێ داینێ بە دەوری ئەم شارەیە ئەم zone ە هەمووی دروستی کە هەر یەکە و ئیشەکە بە سیستمێ چی دروست بۆیە ئەڵێم مەساحە ئەبێ بە شەبەکات بیکەی ئەگەر بە total ئیشکەی traverse دروستکەی بۆ خۆت total پرنسیپی ئیشی تەواوە بە GPS ئیشی پرنسیپی وەکو هین نیە بابەتی ellipsoid و شتی لە معادلایە ئەگۆڕێت بەو شێوەیە ناتوانین ئیشی پێ بکەی GPS ئیلا ئەبێت سیستمێکی geodetic ی مەزبووتی پێناسەکراوت هەبێ projection و شتت هەمووی دۆزی بێتەوە بە مەزبووتی ئەنجا ئیشی پێ بکەیت ئەگینا ئەمەی کە باسیەکەم تووشی ئەمەتەکە جا ئێستا من بڵێن چیە خۆ ئێمە کێشەکەی چیە ئێستا با بڵێن لە سویدا تەبەن تۆ ئەم کۆرسانە کە دانراوە ئەم کۆرسانەی کە signal ە بە GPS هەر بۆ ئیشی مەساحە بەکار نایە بۆ ئیشی بینا ساڵی 2019 بوو تقریبا لە بەهاری 2019 بوو لە مؤسسەی عامی مەساحە سیمینارێکە و سیمیناری ساڵانەی بڵێن مؤسسەی عامی مەساحە بوو کوڕێک هاتبوو لە شەریکەی ڤالڤۆ بڵێن دکتۆرای هەبوو لە هەندەسەی سەیارات و شتانە اینجا لە بەشی قەمەرە نا لە بەشی بڵێن ئەوەی کە گەڵابە و لۆری ئەو شتانە دروستەکە بە زمانی کوردی بە سویدی lastbil ی پێڵێن تەبا هاتبوو باسی پرۆژەی ڤاڵڤۆی ئەکرد لۆری ڤاڵڤۆ لە چەند ساڵی ئایندەیا بێ شۆفێر ئەیخەنە سەر جادە تەبعەن شۆفێری تیا نیە چۆن ڤیدیۆیەکیشی پیشان لاین تێستیان کردبوو سەر قەمەرەی لۆریەکە یا گەڵابەکەی ڤاڵڤۆ سەحنێکی GPS ی پێ بوو بەس نەک وەکو سەحنی بڵێین لایکا و ئەوانە تا دیزاینەکەن لەگەڵ قەمەرەی سەیارەکەیە شتێکی جوانە هەستیشی پێ ناکەیت بەس چییە ئیتر GNSS ە بڵێن وەکو rover وایە کە تۆ ئەو گەڵابەی ئەخەیتە سەر ئەم highway ە با بڵێین بەم highway ە ئەڕوات تۆ چیە دێتی ئەو signal ە reference ەکان وەرەگرێت لە کۆرسەکانە وەرەگرێت تۆ لێرە ئەڕوات مەعقول نییە تۆ ئەلێرانەوە با بڵێین ئەلێرەوە دەست پێ ئەکات تۆ بەم جادەیە بێت وردە وردە هەتا دێت تۆ scale ت داوەتێ ئەو سیستمە تێکەڵ بێت وای لێ دێ چیەکە تۆ گەڵابەیە پرۆفایلی ئەم جادەیە داوەتێ و توتە بەم جادەیە بڕۆم جا پیشانیشی داین ڤیدیۆکە یعنی سایە قەنێ جار ئینسان کە مرۆڤ خۆی وایە تر سەیرەکەی حەرەکاکە دێتە سەر خەت لاداتەوە ئەو سیستمە کە دایان نابوو لەو گەڵابەی ڤاڵڤۆیا تێستیان کردبوو دوو سانتین سێ سانتین ئەم لاولایە کرد یعنی زۆر لە سایەقی مرۆڤ دەقیقتر بوو چونکە signal ی GPS ەکەیە وا پێنج سانتیمیش لایدا کێشەی نییە بەس کە تۆ سیستمی شەبەکاتت نەبێت کۆرساتت مەزبوط نەبێ بێنەرە بەر چاوی خۆت ئەو گەڵابەیە لێرە ئەڕوا okay سیستمەکە داوەتێ لێرە وردە وردە تۆ دوورەکەویتەوە یا با بڵێین لێرە وردە وردە لەم نقطەیە دوورەکەویتەوە چێ بێت تۆ؟ سیستمەکەت هەڵەیە وای لێ منە نێتە شیوە ملە نێتە سیاری بەرامبەرەوە ینی خۆ تۆ ئەمەیە کێشەکە تێستیان کردبوو یانی تۆ سەیری کە ئەم ڕفرێنسانە هەر بۆ ئیشی مەدەنی نییە بۆ مستەقبەل سەیارە کە ئەڵێن ئەبێتە سەیارەی شۆفێری نییە هەمووی لەسەر ئەو کۆرساتانەیە داتا لەو کۆرسە وەرەگرێ هەر نەک ئەوە کوڕێکی تر هاتبوو لە شەریکەی جۆندێرەوە ئەمەی بڵێن ئیشی تراکتۆر و مەکاینی زەراعی دروستەکە تراکتۆرێکیان دروست کردووە سەحنی جی پی ئێسی لەسەر عینە شت دیزاین کراوە لەگەڵ قەمەرەکەی وەکوی ڤاڵڤۆ عەرزیە کێڵە کابرای فەلاح لە ژوورەوە لە ماڵەوە دانیشتووە ئیتر ئەمانە بڵێن کە لە لادیە دەوری ماڵەکەی هەمووی عەرزی خۆیەتی لەسەر کۆمپیوتەر دانیشتووە چی کردووە ئەو area ی ئەیەوێت ئەو ڕووبەرەی ئەیەوێت بیکێڵێت export ێکاتە تراکتۆرەکەوە line line ێکا پانی گاسن خەرماشەکەی ئەزانێ یعنی کێڵانێک ئەو عەرزەیە کێڵا ڤیدیۆی پیشانداین مرۆڤ بە مرۆڤی خۆی بەو شێوەیە جوان ناکێڵێ هەمووی بەسەر line ەکان یانی ئیسقاتی line ەکانێ کرد بەسەر ئاڕی ئەمە لە بواری زەراعە و لە بواری سەیارە ئەو شتانەیە یانی تۆ ئەمن هەرچی شت هەیە بەرنامەی داهاتوو کە باسی شتی زیرەکە کرێ هەمووی ئەمەیە هەمووی ئەم سیستمی جیۆدێزیە یانی جیۆدێزی ئەوەیە بە تەنها یانی بواری هین نییە بە تەنها بۆ ئیشی مەسح و شتانە بەکار نایانی هەموو شتێکی لەسەر ئەکرێت یعنی تۆ سەیرەکەیت بابەتی ئەمنی و بابەتی پۆلیس و شتانە درۆنێکت هەیە هەمووی coordinate system ە خۆی دێتێ نێریتە و شوێنە یعنی تۆ سەیرەکەی دوور بێ ڕەنگە تا پۆلیس بە جادەیەگا و بە ئاسمان ئافڕێگا تەسویرەکان و تەفاسیلی وەرەگری هەمووی شتەکەی پرینسیپی ئیشەکەی جیۆدێزی و coordinate system ی تەواو کە coordinate system ت تەواو نەبوو داهاتووشت ناتوانیت ئەو پلانەی کە بڵێن ڤاڵڤۆ یا شەریکەی جۆن دێر یا ئەو شتانە کە ئینەکە هەمووی لەسەر ئەم سیستمەیە یا تۆ کە مەسح ئەکەی پلانە تێکەڵ نابێ کێشەت نییە هەمووی لەسەر ئەمەیە تۆ کە چووی دەستکاری scale ی ڕووبەرت کرد بەو زمانە سادەی کە لای خۆمان ئەکرێ ئەوە ئێستا لێرە پیشانمە تووشی ئەوەی کردیتی یانی بزانە مەسافەکان چەنێک گۆڕ وەکو باسیشم کرد یانی ئەم مەنتیقەیە تۆ هەریەکەی ئیشەکەکە چیەکات یانی هەمووی وا ئەچێتەوە بە یەکە ئەو داتایانە نە حەلەکرێت لە هەر چارەسەر هەر ناکرێت یانی ئەمە من کە باسێکم ڕوونکردنەوەیەکی بەسیتە scale ێکی بەسیتم داوەتێ پلان تۆ وەرە تۆ یانی تۆ وای لێ دێ ئەلێرە جادە وەرەگریتەوە ئەی بیتە سیستمی جیای ئێ سەیرەکەی ئەبێ لێرە جادەکەت لێرە بڕا کەچی سەیرەکەی ئێ زەعفەکە جادە دێ بە خانووەکەی ڕا سەیرەکەی خانوو جادەیە جادە خانوو یعنی هەمووی تێکەڵە بێت تۆ هیچ شتێ مەجاری چی لێکەیت بۆری دێنی لێرەوە لە سەفرەوە ڕۆی بۆری ڕێکەڕا لەو سەرەوە لەو سەرەوە مەشروعی تر دەست پێکاتەوە سەیرەکەی هەمووی زەعف elevation هەمووی زەعفە هەمووی تێکەڵ و پێکەڵە سیستمێکی جیۆدێزی شەبەکاتێکی مەزبووتی مەساحەت نەبێت لە وڵاتێکا لەم تەکنیکەی دنیای ئەمڕۆیا هەرچی بکەی لە شارا بە نرخی نەبووە هەرچی بکەی هەڵەیە هەرچی بکەی دواڕۆژ حەل نابێ بۆت ئەوە بۆیە ئەم ڕوونکردنەوەش دێم چونکە زۆر کەس پرسیاری ئەوی کردبوو ئەیوت بەو شێوەیە ئەی زۆری مەساحەکانیانی بەو شێوەیە ئەمە بەس ڕوونکردنەوەیەکی بەسیتە دەیان ئەمە زمانێکی سادەیە بۆی تێبگەی بزانی کێشەی چیت بۆ دروستەکە لە دوایە هیوادارم ئەم شتە کە ڕوونم کردوێتەوە ئەو کەسانەی کە پرسیارێکی زۆریان لا دروست بووە لەم شتە تێبگەن بزانن تووشی چی کردویت بزانن ئیشکالاتەکەی چییە.